لە جیهاندا تەنها لە ناو کورددا ژنی جەنگاوەر بەو شێوە بەرفراوانە بەدی دەکرێت؟ لەگەڵمان بن بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە گرنگە. لە ساڵی 2014 دا ڕێکخراوی تەرۆستی داعش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی و عێراق و سووریا بە تایبەتی سەری هەڵدا. ئەم ڕێکخراوە بە شێوەیەکی زۆر دڕندانە خەڵکی بێتاوانی موسوڵمان و ناموسوڵمانی دەکوشت. ڕەفتاری دڕندانەی ئەم ڕێکخراوە وای کرد کە ببێ بە سەردێڕی هەواڵەکانی جیهان. شان بە شانی دەرکەوتنی داعش، بابەتێکی تریش بوو بە مایەی سەرنجی جیهان، ئەویش ژنی جەنگاوەری کورد بوو. بۆ یەکەمجار بوو کە جیهان ببینێت ژنی جەنگاوەر شان بە شانی پیاو بجەنگێت. لەبەرئەوە ئەم بابەتە بوو بە سەردێڕی هەواڵەکانی جیهان و چەندین بەرنامەی لەسەر کرا. بە تایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە کە ژن تا ڕاددێک ناکارا و ژێردەستە وێناکراون. لەبەرئەوە ئەم بابەتە بوو بە مایەی سەرسوڕمانی جیهان. ئێستا پرسیارەکە ئەوەیە باشە بنەچە و مێژووی ژنی جەنگاوەر لەناو کوردا چۆنە؟ دیاردەی ژنی جەنگاوەر لە ڕۆژهەڵاتدا نوێ دەردەکەوێت، بەڵام لە ناو کورددا لە سەرەتای مێژووەوە ئەم دیاردەیە هەبووە و بەشێکی گرنگ بووە لە فەرهەنگی کوردی. کۆنترین دەرکەوتنی ژنی جەنگاوەر لە ناو تۆماری مێژوودا لە ناو گوتیەکاندا بووە. نەواریتوم خاتوونێکی جەنگاوەر بووە کە سەرکردایەتی سوپایەکی 10,000 کەسی کردووە لە ساڵی 1800 پێش زاییندا. واتە نزیکی 3800 ساڵ لەمەوبەر ئەو شاشن و سەرکردەی سوپا بووە. ناوەکەی نەواریتوم یان نەماریتوم مانای شاژنی نەمار دەدات، کە ئەگەرێک هەیە شاژنی ناوچەیەک بووبێت لە نزیک سەرپێڵی زەهاو و قەسری شیرین و دەربەنیخانی ئەمڕۆدا. بەڵام هەتاوەکو ئەمڕۆ رێک شوێنی دەسەڵاتی یەکلا نەبووەتەوە. ئەوەی مایەی سەرنجە، نزیکی 400 ساڵ لەمەوبەریش ژنێکی کورد هەر لەو ناوچەیەدا دەسەڵاتدار بووە. ئەو خاتوونە ناوی خانم سوڵتان بووە و لە قەسری شیرین حوکمڕان بووە. ئەو کات هونەرمەند و گەڕۆکی ئیتاڵی پێترۆ دێلا ڤالێ دەیبینێت و لەگەڵ خێزانە کریستیانەکەیدا لای دەمێنێتەوە و ئاماژەی پێ دەکات. ئەوەی کە گرنگە ئەم خاتوونە شاژنە کوردەی باووباپیرانمان، نەواری توم، کۆنترین سەرکردەی سەربازییە کە هەتاوەکو ئەمڕۆ بناسرێت لە مێژووی مرۆڤایەتیدا. واتە یەکەم ژنە سەرکردەی سوپایی لە مێژوودا خاتوونێکی سەر خاکی کوردستان بووە. بوونی ژنی جەنگاوەر و سەرکردەی سەربازی لە ناو گوتییەکاندا نزیکەی 3800 ساڵ لەمەوبەر ئەوە دووپات دەکاتەوە کە ئەم نەریتە لە ناو کوردا دێرینە. بەڵام دەرکەوتنی شاژنێکی سەربازی لە ناو گوتییەکاندا 3800 ساڵ لەمەوبەر، ئەگەر ئێمە بمانەوێ ئەوە ببەستینەوە بە ژنی جەنگاوەری کوردی ئەمڕۆوە، بێ دەرکەوتنی نموونە و سەرچاوە لەو نێوانەدا ناتوانرێ بکرێ. واتە بۆ ئەوەی ئێمە بڵێین ئەوانە باو و باپیرانی کورد بوون، دەبێت چەندین نموونە و سەرچاوەمان لەو نێوانەدا هەبێت. لە ڕاستیدا سەرچاوەی تریش ئاماژە بەو دیاردەیە دەکات لە ناو کوردا. مێژوونووسی یۆنانی ئاریان نزیکی 1900 ساڵ لەمەوبەر ئاماژە بەو دیاردەیە دەکات لە ناو مادەکاندا. ئەو دەڵێت کە پادشای مادی ئاتەرپاس 100 چەنگاوەری ژن کە ئەو بە ئامازۆنیەکان ناویان دەهێنێت بەخشی بە ئەسکەندەری مەقدۆنی. ئاریان ئاماژە بە ڕووداوەکانی سەدەی چوارەمی پێش زایین دەکات، واتە نزیکی 2400 ساڵ لەمەوبەر ڕووداوەکە ڕوویداوە. دەبینرێت. هەر نەواری توم نییە کە ژنی جەنگاوەر بووە، بەڵکو دواتریش لە سەردەمی مادەکاندا ئاماژە بەوە کراوە. جگە لە هەزاران ساڵ لەمەوبەر ئێمە ئاماژەمان بە خانم سوڵتان کرد کە خاتوونێک بووە لە شارۆچکەی قەسر شیرین حوکمڕان بووە، دیارە بە دڵنیایی سەرکردایەتی هێزێکی سوپایشی کردووە، بەڵام ئەم دیاردەیە لە ناو مێژووی کورددا زۆر دەردەکەوێت و چەندین نموونەمان هەیە، بۆ نموونە لە سەدەی حەڤدەهەمدا خاتوونێکی میر بە ناوی خانزاد دەرکەوتووە، ئەم میرە خانزاد دەسەڵاتی بەسەر ناوچەی سۆراندا بووە و حوکمڕانی میرنشینەکەی لەژێر دەستدا بووە. توانا و ئازایەتی ئەم خاتوونە کوردە بە ناوچەکەدا بڵاو بۆتەوە و سەرچاوەکان هەندێک زانیاری تایبەتی لەسەر تۆمار دەکەن. ئەم خاتوونە ناوی تەواوی خانزاد کچی شاقوڵی بەگی سلێمان بەگی میر سەید بەگی سۆرانە. ناوبانگی ئەم میرە جەنگاوەرە کوردە دەگاتە گەڕۆکی تورک ئەولیا چەلەبی کە لە سەدەی حەڤدەیەمدا هەندێک زانیاری لەسەر ئەو دەنووسێت و دەڵێت لە سەردەمی سوڵتان مورادی چواردا کە لە نێوان 1623 و 1640 دا حوکمڕان بووە ناوچەی هەریر و سۆران لەلایەن ژنێکی بە ئەمەکەوە حوکم دەکرا کە ناوی خانزاد سوڵتان بوو. ئەو سەرکردایەتی سوپایەکی دەکرد کە پێکهاتبوو لە 12,000 سەربازی پیادە بە چەکەوە و 10,000 بە تیروکەوان و جێگیریەوە. لە جەنگدا دەموچاوی بە پەچێک دەشاردەوە و لەشی بە جلێکی ڕەش داپۆشرابوو. ئەو لە سامی کوڕی نەریمان دەچوو. کاتێک کە سواری ئەسپە عەرەبیە ڕەسەنەکەی دەبوو، ئازایەتیەکی بێوێنەی لە شیربازیدا دەنواند. وەک سەرکردەی سوپایەکی 40 بۆ 50 هەزار جەنگاوەری بەهێز، چەند جارێک پەلاماری ئێرانی داوە و ناوچەکانی هەمەدان، دەرگەسێن، چەمچەماڵ و شاری گەورەی تری تاڵان کردووە و بە سەرکەوتووی و دەستکەوتێکی زۆرەوە گەڕاوەتەوە سۆران. بەداخەوە وردەکاری ژیانی ئەم شاژنە کوردە نازانرێت، بەڵام ئەوەی کە گرنگە ئەم شاژنە کوردە هاوشێوەی شاژنە گوتییەکە نەواری توم، ئەویش سەرکردەی سوپایەکی کردووە بەڵام گەورەتر لە ژمارەدا، نزیکی 40 بۆ 50 هەزار سەرباز بەپێی ئەولیا چەلەبی. پاشماوەی حوکمڕانی ئەم خاتوونە کوردە ئەمڕۆ قەڵایەکە لەو دەڤەرەی کە حوکمی کردووە. لە ڕاستیدا ژنی جەنگاوەر بە درێژایی مێژووی کورد دەرکەوتووە. لە ساڵی 1854 دا خاتوونێکی سەرکردەی کورد بە ناوی فاتمە ڕەش سەرکردایەتی سوپایەکی دەکرد لە پیاوان و بەشداری کرد لە نمایشێکی سەربازیدا لە شاری ئەستەنبوڵ. ئەو دەرکەوتنە بەشێک بوو لە نمایشی سوپای عوسمانی کە ئەو کات خۆی ئامادە دەکرد بۆ بەشداری لە شەڕی گەورەی قەرەمدا. دەرکەوتنی ئەم سەرکردە ژنە ئەو کات سەرنجی هەواڵنێرە ئەوروپیەکانی بۆ خۆی ڕاکێشا. جا با بەیەکەوە بزانین ئەم خانمە کێ بووە؟ بۆ سەرنجی ئەوروپیەکانی ڕاکێشا بۆ خۆی و هۆکاری دەرکەوتنی ئەو چی بوو لە شاری ئەستەنبوڵ؟ فاتمە ڕەش کە تورکەکان ناوەکەیان وەرگێڕاوە بۆ تورکی و کردویانە بە قەرە فاتمە، خاتوونێکی کوردی خەڵکی مەڕەشی باکووری کوردستان بووە. ئەو وەک سەرۆک هۆزێکی ئەو ناوچەیە بە سوپایەکی گەورەوە لەو سەردەمەدا دەچێتە ناو ئەستەنبوڵ وەک بەشێک لە هەوڵەکانی سوپای عوسمانی بۆ کۆکردنەوەی هێز بۆ جەنگی قەرەم لە دژی ڕووسەکان. ئەم جەنگە لە ساڵی 1854 دا دەستی پێکرد لە نێوان. ڕووسیای عوسمانی و فەرەنسا و بەریتانیا و ئیتالیا پشتیوانی دەوڵەتی عوسمانیان دەکرد. ئەو کات فاتمە ڕەش بە خۆی و سوپاکەیەوە هاتە ئەستەنبوڵ بۆ هاوکاریکردنی دەوڵەتی عوسمانی. هۆکاری سەرەکی پشت هاتنی فاتمە ڕەش هاوکاری خەلیفەی عوسمانی نەبوو، بەڵکو شتێکی گرنگتر بوو. ڕووداوی بەشداری فاتمە ڕەش وەک سەرکردەیەکی سەربازی وای کردووە کە زۆر لە بڵاوکراوە ئەوروپیەکانی ئەو سەردەمە لەسەری بنووسن. ئەو کات پەرتووکێکی ئیتالی وردەکاری ڕووداوەکە و فاتمە ڕەش دەخاتە ڕوو. پەرتووکەکە ناونیشانەکەی دەبێتە جەنگی ڕۆژهەڵات ژیاننامە و وێنەی ئەو کەسانەی کە لە ناو بەشداراندا زۆر دیار بوون. ئەم پەرتووکە لە ساڵی 1854 دا لە ئیتاڵیا دەرچووە کە ئەوانیش هاوکاری دەوڵەتی عوسمانی بوون. لە ئەوروپادا زۆر لەسەر فاتمە ڕەش نووسراوە. بەڵام ئەم پەرتووکە جگە لەوەی کە وێنەی کێشاوە، زۆر بە وردی لە سەری نووسیوە. بەپێی ئەم پەرتووکە، لە کۆتایی مانگی سێی ساڵی 1854 دا، فاتمە ڕەش بە خۆی و سوپایەکی 300 بۆ 400 کەسییەوە دێتە ئەستەنبوڵ. بڵاوکراوەکە بە کەسێکی باڵاکورتی تەمەن سەروو 50 ساڵ وەسفی دەکات کە دوو دەمانچە و ڕمێکی بە دەستەوەیە و جلی پیاوانەی لەبەردایە و دوو خزمەتکاری ژنیشی هەیە کە ئەوانیش بە هەمان شێوە جلی پیاوانیان لەبەردا بووە. ئەوان لەلایەن خەڵکەکەوە بە چاوی ڕێزەوە سەیکراون، لەبەرئەوەی کە لە ناوەڕاستی ئاناتۆلیاوە هاتبوون بۆ هاوکاری بەپێی بڵاوکراوەکە. پەرتووکەکە دەڵێت کە دەبێت ئەوە بزانرێت باشوور و ڕۆژهەڵاتی وڵاتەکە کە ئاماژەیە بە کوردستان، خەڵکی ڕەوەندی تێدایە کە ئازا و سەربەخۆن و هەمیشە ئامادەن بۆ سەرپێچی سوڵتان لە هەندێک کاتی پێویستدا نەبێت. پەرتووکەکە دەڵێت هێڵی نێوان سنۆپی تا ئەزمیر سنووری ئەوانە. واتە ئەو سنوورەی کە هێرۆدۆت ئاماژەی پێکردووە وەک سنووری نێوان ماد و لیدیەکان، ئەو کات بە نزیکی هەر هەمان سنووری کورد بووە لەگەڵ تورکدا. ئەم پەرتووکە بەردەوام دەبێت و دەڵێت کوردەکان تەنها لە کاتی زۆر پێویستدا وەک ئەم شەڕە پەیوەندی دەکەن، دەنا لە ناوچەکانی خۆیان دەمێننەوە. بەپێی ئەم پەرتووکە هۆزەکەی فاتمە ڕەش لە توانایدا بووە کە 4000 جەنگاوەر ئامادە بکەن. ئەوان چەکی هەمەجۆریان پێ بووە لە دەمانچە تا تفەنگ و شمشێر و ڕم. ئەوەش بۆ بەکارهێنانی لە هەموو جۆرە شەڕێکدا. ئەوەی گرنگە ئەوەیە کە فاتمە ڕەش لەبەر خۆشەویستی سوڵتان نەبووە کە هاتووە بۆ ئەستەنبوڵ، بەڵکو خۆشەویستی مێردەکەی بووە کە ئەوی بردۆتە ئەو شارە. لەبەرئەوەی ئەو کات مێردەکەی لە زیندانی تورکاندا بووە لە دورگەی کریتی یۆنان کە لەژێر دەستی عوسمانیەکاندا بووە. فاتمە ڕەش بە سوپاکەیەوە هاتووە بۆ ئەستەنبوڵ و هاوکاری عوسمانیەکان بۆ ئەوەی کە بەهۆی ئەوەوە مێردەکەی بەر بدرێت. پەرتوکەکە بەردەوام دەبێت و دەڵێت کە هێزەکەی فاتمە ڕەش بە درێژایی رێگاکەی بە هەر شوێنێکدا دەڕۆیشت، خەڵکێکی زۆر دەهاتنە دەرەوە بۆ بینینی، کە پاڵتۆیەکی ڕەنگ تۆخی فەروو و شەرواڵێکی سپی و جووتێک پووتی زەردی لە پێتا بووە و وەک هەموو ژنێکی کورد سەرپۆشێکی سپیشی بە سەرەوە بووە بێ هیچ خشڵ و زێڕ و زیوێک. لە تەکیدا تەپڵ لێدەر و گۆرانیبێژ کە پێدەجێت دەنگبێژبی تایبەت بە خۆی بووبێت، لەگەڵ هێزە سەربازییەکەدا بووە و براکەشی لە تەکیدا بووە. گرنگی ئەم پەرتووکە لەوەدایە کە دەستبەجێ دوای ڕووداوەکە و لە هەمان ساڵدا بڵاوکراوەتەوە و بەپێی وردی زانیارییەکان باشترین سەرچاوەیە لەسەر فاتمە ڕەش. هەواڵی بەشداریکردنی فاتمە ڕەش و سەرکردایەتیکردنی هێزێکی سەربازی ئەو کات بە ئەوروپا و ڕۆژئاوادا بڵاو بووەوە. لەبەرئەوە بۆ دەیان ساڵ دواتریش ئەم ڕووداوە لە سەرچاوەکانی ڕۆژئاوا و ئەوروپادا ئاماژەی پێکراوە. ئەمە وای کرد فاتمە ڕەش ببێ بە کەسایەتییەکی ناسراو و تا ڕادەیەکیش ئەفسانەیی. هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕایەوە کە ئەو کات لە ڕۆژئاوادا ئێشتا ژنی جەنگاوەر بەو شێوەیە نەبینرابوو. لەبەرئەوە ئەم ڕووداوە لە چەندین گۆڤار و پەرتووک و بڵاو کراوەدا ئاماژەی پێکراوە. فاتمە ڕەش بوو بە هەواڵی گرنگی ئەوروپا. جگە لەو پەرتووکە ئیتالییە کە زۆر بە وردی لەسەر فاتمە ڕەشی نووسیوە، ژمارەیەک لە بڵاوکراوەی ئەوروپی وێنەی دەستکردی ئەویان خستووە سەر بەرگی سەرەکی بڵاوکراوەکەیان. ئەوکات وێنەی فۆتۆگرافی هێشتا کەم و تا ڕادەیەک دەگمەن بوو. بۆنمونە ئەمە بڵاوکراوەیەکی فەرەنسییە کە لە پانزەی مانگی چواری 1854 دا دەرکراوە و سەردێڕەکەی دەڵێت، فاتمە ڕەشی پاڵەوانی کوردستان لە ئەستەنبوڵ. یان ئەم ڕۆژنامەیە لە ئەڵمانیا دەرکراوە و لە سەردێڕەکەیدا دەڵێت، فاتمە ڕەشی ئەمەزۆنی چاونەترس وەک ئاماژە بە ژنە جەنگاوەرەکانی ئەمەزۆن. ئەم پەرتووکە لە شاری لەندەن لە ساڵی 1888 دا دەرکراوە، واتە 34 ساڵ دوای دەرکەوتنی فاتمە ڕەش. لەوێدا ئاماژە بەوە دەکات کە ژنی کورد سەریان داناپۆشن و ئازادن و لە کاتی پێویستدا چەک هەڵدەگرن. هەرچەندە پەرتووکەکە باسی دابونەریتی نەتەوەی جیاوازە، بەڵام ئەو نەریتە تەنها لە ئاماژە بە کورد باسی دەکات و وێنەیەکی خەیاڵی فاتمە ڕەشیشی داناوە. هەروەها ئەمە ڕۆژنامەی نیویۆرک تایمزی مانگی یانزەی ساڵی 1887 ە، واتە 33 ساڵ دوای ڕووداوەکە، کە ئاماژە بەوە دەکات جەنراڵی فەرەنسی لێسپینێ چۆن فاتمە ڕەشی پێش شەڕەکە بینوو و ئەو خاتوونە بەشداری شەڕی قەرەم بووە. سەردێڕی هەواڵەکە دەڵێت، فاتمە ڕەشی ئەمەزۆنی، وەک ئاماژەیەک بە ژنە ئەمەزۆنەکان کە لە سەرچاوە یونانەکاندا ئاماژەیان پێکراوە. یان ئەمە نموونەی قاپێکی هەڵواسینە کە لەلایەن کۆمپانیای ڤەلیارت دروستکراوە کە کۆمپانیایەکی بەناوبانگی بوارەکەی ئەو سەردەمە بووە و لەسەر قاپەکەیان نووسیوە فاتمە ڕەشی پاڵەوانی کوردستان لە ئەستەنبوڵ. هەروەها ئەمە لە ساڵی 1859 دا لە پاریس بڵاوکراوەتەوە سەبارەت بە فاتمە ڕەش. وەک سەرنج دەدرێ زۆربەی سەرچاوە ڕۆژئاواییەکان فاتمە ڕەش بە ژنە ئەمەزۆنەکان دەچوێنن. دیارە ئەوان مەبەستیان لەو ژنە ئەمەزۆنانە نییە کە لە فیلمە سینەمایەکانا دەیبینین و لە جەنگەڵەکانا دەرەکەون. ئەوان ئاماژە بە ئەفسانەیەکی یۆنانی دەکەن بە بە ناوی ژنە ئەمەزۆنەکان. بەپێی ئەو ئەفسانە یۆنانییە، کۆمەڵگەیەک هەبووە لە ڕابردوودا لەو ناوچانەی دەوروبەری کوردستان کە کۆمەڵگەکە لەلایەن ژنی جەنگاوەرەوە بەڕێوەبراوە. ئەم بابەتە زۆر بە وردی لە ناو یۆنانیەکاندا لە سەری نووسراوە و بە شێوەی جیاواز لە دەقە یۆنانیەکانا دەرەکەوێ. بەڵام وەک ئاماژەم پێکرد ئەمە ئەفسانەیە. سەرڕایەوە بوونی ئەو هەموو زانیاریە وردە لە لەسەر ئەمەزۆنەکان ئەوە دووپات دەکاتەوە کە ئەم ئەفسانەیە دەشێت بنەچێکی مێژوویشی هەبێت. ئەفسانەی ئەمەزۆنەکان لە سەردەمی شاعیری یۆنانی هۆمەرەوە واتە سەدەی هەشتەمی پێش زاینەوە ئاماژەی پێکراوە. دواتر لەلایەن هێرۆدۆت و چەندین مێژوونووسی تری یۆنانی و ڕۆمییەوە بە شێوەی جیاواز ئاماژەیان پێکراوە. بەپێی سەرچاوە یۆنانییەکان ئەوان کۆمەڵگەیەک بوون کە ژنی جەنگاوەر حوکمڕانی کردبوون. تەنانەت لای ئەو ژنانە بەپێی یۆنانیەکان جەنگ هێندە گرنگ بووە بۆیان مەمکێکی خۆیان بڕیبووەوە بۆ ئەوەی کە بە ئاسانی تیربازی بکەن. لەناو یۆنانیەکاندا بابەتەکە هێندە بڵاو بووە تەنانەت ئاماژە بە جەنگی نێوان کەسایەتی ئەفسانەیی یۆنانی هەرقل و ژنە ئەمەزۆنەکانیش کراوە. ئەمەزۆنیەکان لەناو یۆنانیەکاندا زۆریان لەسەر نووسراوە و هەرچەندە ناوی چەندین شاژن و ڕووداویان لەگەڵ یۆنانیەکان دەهێنن، بەڵام زیاتر بووە بە ئەفسانە وەک لە مێژوویەکی ڕوون. واتە ئەفسانەکە دەماو دەم لەناو یۆنانیەکاندا گێڕاوەتەوە و بەردەوامی هەبووە. هێرۆدۆت دەیەوێت مامەڵەی مێژووی لەتەکدا بکات، بەڵام سترابۆ نزیکی 400 ساڵ دوای هێرۆدۆت دەیەوێت زانستیتر سەیری ڕووداوەکە بکات و ئەو وەک دابونەریتی خەڵکانی جیاواز بینیوێتی کە بووە بە ئەفسانە لەناو یۆنانیەکاندا. بەڵام ئەوەی کە مایەی سەرنجە و وەک پێشتر ئاماژەی پێکرا، نزیکی 1900 ساڵ لەمەوبەر مێژوونووسی یۆنانی ئاریان ئاماژە بە ژنی چەکداری ئەمەزۆنی دەکات کە لە سەدەی سێهەمی پێش زاییندا کە پاشای ماد بەخشیویەتی بە ئەسکەندەری مەقدۆنی. واتە 2300 ساڵ لەمەوبەر ژنی چەکدار و ئەفسانەی ئەمەزۆنییەکان بەستراوەتەوە بە کوردەوە. زۆر ئەگەریش هەیە کە ئەم ئەفسانەیە بەهۆی ئەو ڕاستییە مێژوویەوە بووبێت کە لە سەرەتای مێژووەوە ژنی جەنگاوەر لە ناو کورددا هەبووە. ئەم دیاردەیە کە لە ناو یۆنانەکاندا نەبووە، بەڵام یۆنانەکان دەما و دەم پاڵەوانێتی ژنی شەڕکەری ناو کوردیان گێڕابێتەوە و دواتر شێوەی ئەفسانەی وەرگرتبێت و بووبێت بە سەرچاوەی ئەفسانەی ژنانی ئەمەزۆن. ئەم بەستنەوەی کورد بەو ئەفسانەوە لەم 200 ساڵی ڕابردووشدا بەردەوام بوو. زۆربەی ئەو بڵاوکراوە ئەوروپیانەی کە لەسەر فاتمە ڕەش نووسراون بە ئەمەزۆنی ناوی دەهێنن. بۆنمونە ئەم پەرتووکە کە لە ساڵی 1912 دا نووسراوە و دەیەوێت ئەو ئەفسانەیە بکات بە مێژوو و لە بنەچەی ئەمەزۆنیەکان بگات، نووسەرەکەی لە بەشێکدا ئاماژە بە بوونی ژنی ئەمەزۆنی لە ناو کورددا دەکات و دەڵێت ئەم دەنگۆیانە هەتاوەکو ئەم دواییەش بەردەوام بوو، تەنانەت لە ناوەڕاستی سەدەی نۆزدەهەمدا ئێمە گوێبیستی ژنی جەنگاوەر دەبین. یەکێک لەو نموونە سەرنجڕاکێشانە جۆرێک لە ساڵیستریستی نوێیە کە سەرۆک خێڵێکی کوردە بە پاکیزەی ڕەش ناسراوە. لە سەرەتای جەنگی قەرەمدا سەرکردایەتی سوپایەکی 1000 کەسی دەکرد و دوای ئەوەی کە نمایشێکی لەبەردەم کۆشکی سوڵتاندا لە ئەستەنبوڵ پێشکەش کرد، چوو بۆ شەڕ لەژێر سەرکردایەتی عومەر پاشا لە دژی ڕووسەکان لەسەر ڕووباری دانوب. نووسەر دەیەوێ بڵێ کە ژنی جەنگاوەری ئەمەزۆنی لە ناو کوردەکاندا بەردەوام بووە و فاتمە ڕەش وەک نموونە دەهێنێتەوە. فەرمانبەری بەریتانی تۆمسن کاتێک کە ئاماژە بە هێزەکانی بەریتانیا دەکات لە سەرەتای سەدەی بیستەمدا، ئەو ئاماژە بە دوو خاتوونی کورد دەکات کە خوشک بوون بە ناوی کۆخە نێرگز و عایشە نێرگز کە وەک ژنە ئەمەزۆنیەکان پەلاماری سوپای بەریتانیان داوە. یان توێژەرێکی وەک جۆن مان کە پەرتوکەکەی لە ساڵی 2017 دا دەرکردووە و لەژێر ناونیشانی، گەڕان بە دوای ئەمەزۆنیە ڕاستیەکاندا، ژنی جەنگاوەری ڕاستی جیهانی دێرین. ئەویش بەشێکی تایبەتی لە پەرتوکەکەی بۆ ژنانی کورد تەرخان کردووە. لە ڕاستیدا فاتمە ڕەش دەیان جار بە ئەمەزۆنی ئاماژەی پێکراوە. واتە لە دوای مێژوونووس ئاریانەوە ئەو دیاردەیە بەردەوام بووە وەک تۆمار لە نزیکی 200 ساڵی ڕابردوودا هەر کەس ئاماژەی بە ژنە جەنگاوەرە ئەمەزۆنیەکان کردبێت هەمیشە ئاماژەیان بە ژنی کورد کردووە. وەک دەبینرێت لە سەرەتای مێژووە ژنی جەنگاوەر لە ناو کورددا هەبوو و ئەم دیاردەیە لە هەموو قۆناغێکی مێژووی کورددا ئاماژەی پێکراوە. لە ڕاستیدا زۆربەی ئەو گەڕۆکانەی کە هاتوونەتە کوردستان ئاماژەیان بەم نەریتە کردووە. بۆ نمونە ڕیچ کە لە کوردستان بە مستەر ڕیچ دەناسرێت لە ساڵی 1820 دا دێتە کوردستان. ئەو بە قسەی خۆی لە بەغدا ڕووداوێکی زۆر سەیری بینیوە لە پەیوەست بە ژنی جەنگاوەری کوردا و ئەو لە پەرتووکەکەیدا ئەم ڕووداوە سەیرەی تۆمار کردووە. ڕیچ ئەڵێت کاتێک کە لای فەیزوڵڵا ئەفەندی بەرپرسی دیوەخانی پاشای بەغدا بووە، لەوێ فەیزوڵڵا وتوێتی حەزەکەم شتێکی سەیرت نیشان دەم. فەیزوڵڵا یەکێک لە پاسەوانەکانی خۆی نیشان دەدات، ئنجا بە میستەر ریچ دەڵێت چی تیا دەبینیت؟ ئەویش دەڵێت پیاوێکی بە هێز دیارە. دەڵێت ئەوە پیاو نییە و کیژێکی پاکیزەی کوردی بڵباسە و باشترین ئەسپسوار و ئازاترین سەربازە. دەڵێت تورکێک کەڕەتێک ویستوێتی دەستی بۆ بەرێت. ئەویش ئەڵێت یەک چەقۆی پێدا کردووە و خەریک بووە بیکوژێت. تەنانەت بە قسەی فەیزوڵا هێندە ئازا بووە کە هەڵی کوتاوەتە سەر تۆپی گوللە لەسەر و خۆی گەیاندۆتە سەری. فەیزوڵا وەک نموونەیەکی شەرەف و ئازایەتی ئاماژە بەو خاتوونە کوردە دەکات و ڕیش دەڵێت، نموونەی ئازایەتی پیاوانە بە هیچ شێوەیەک لە نێو مێینەی کورددا دەگمەن نییە. پێش میستەر ڕیچ بە نزیکی سەد ساڵ، پیاوێکی بەریتانی بە ناوی سایمۆن برایتن لە ساڵی 1737 دا دەڵێت، ژنی کورد جەنگاوەرە و شمشێر و ڕم بەکار دەهێنێت لە جەنگدا. هاوشێوەی ئەوانی تر لە ساڵی 1891 دا لوسی گارنێت کە خاتوونێکی فۆلکلۆریست و گەڕۆک بووە و زۆری لەسەر ژنی ناوچەکە نووسیوە، ئەو ڕۆڵی گەورەی ژنی کورد لە کۆمەڵگەکەیدا دەخاتە ڕوو. ئەو ئاماژە بە لێهاتوویی ژنی کورد دەکات و چەند ڕووداوێکی ئازایەتی ژنی کورد و هەروەها دیسانەوە ئەوی ژنی کورد بە ئەمەزۆنی ناو دەهێنێت وەک ئاماژەیەک بە ژنی جەنگاوەری کورد کە خۆی بینیونی و دەشڵێت، ژنی کورد بە تایبەتی لە ناو هۆزە ڕەوەندەکاندا بایەخێکی چالاکانە دەدەن بە کاروباری کۆمەڵایەتی و سیاسی هۆزەکەیان و ئەوان ئاگاداری کێشە، رێکخستن و پیلانەکانن. کە زۆر جار ئەوان بە ڕاستی و ڕۆحی پاڵنەرین. هەروەک پیاوانی ڕەگەزەکەیان زیت و کۆڵنەدەرن و هەمیشە بە ئاگان و ئامادەن کە سواری زینی ئەسپەکەیان ببن. دەرکەوتنی ژنی جەنگاوەری کورد لە ساڵی 2014 و لە شەڕی داعشدا ئەوە هەر لە خۆیە نەبوو و ئەوە ڕووداوێکی دابڕاو نەبوو لە مێژوو فەرهەنگە دەوڵەمەندەکەی کورد، ئەوە بەشێکی گرنگی فەرهەنگی کوردی بوو، بەڵام بۆ جیهان لەبەرەوی شتێکی نوێ بوو، هەر بوو هەر زوو بوو بە سەردێڕی هەواڵەکان. سەرڕایەوە لەبەرئەوەی ئەمە بەشێکە لە فەرهەنگی کوردی، لە هەموو دەرفەتێک و سەرچاوەیەکدا ئەم دیاردەیە دەردەکەوێتەوە. مایکل گونتە ئاماژە بە سێ ژنی سەرکردەی کورد دەکات کە شەڕیان لەگەڵ سوپای عوسمانیدا کردووە و ناویان لە سەرچاوەکاندا هاتووە کە بریتی بوون لە مامە پوورە حەلیمەی پشدەر، مامە قەرە نێرگزی هۆزی شوان و مامە پرشنگی هۆزی میلان. بەداخەوە شتێکی ئەوتۆ سەبارەت ئەم سێ جەنگاوەرە کوردە نازانرێت، جگە لەوەی کە دژی سوپای عوسمانی شەڕیان کردووە. هەروەها سوپای کەریم خانی زەند، دامەزرێنەری دەسەڵاتداری زەند کە حوکمی ئێرانیان دەکرد، هەندێک جار ژنانی تێدا بووە کە شانبەشانی پیاوان شەڕیان دەکرد لە دژی هێزە ئەفغانییەکان کە هەندێک جار لە شەڕدا بوون لە تەشیاندا. لە سەدەی بیستەمدا خانمێکی تری کورد بە ناوی قەدەمخێر ناوی دەرکردووە. ئەم ژنە خەڵکی لوڕستانی ڕۆژهەڵاتی کوردستان بوو. دوای ئەوەی کە شامورادی برایان لە ساڵی 1925 دا کوشت، ئەو سەرکردایەتی هۆزەکەی دەکرد لە دژی ڕەزا شای پەهلەوی ئێران. لە سەردەمی خۆیدا نامەی نووسیوە بۆ شێخ مەحموود لە باشووری کوردستان داوای لێکردووە کە هێزەکانیان بکەن بەیەک لە دژی دوژمنەکانیان. ئەم خانمە لوڕە کوردە لە سەردەمی خۆیدا ڕۆڵێکی ئازایانەی سەربازی و سەرکردایەتی بینیوە. دیاردە کۆمەڵایەتییەکان هەموویان هۆکاری جیاواز لە پشتیانەوەن. کۆمەڵگەی کوردی هەندێ نەریتی تایبەت بە خۆی هەیە کە بە تەواوی لە نەتەوەکانی دراوسێ و تا ڕادەیەک جیهانیش جودای دەکاتەوە. ئەوەی کە ڕوونە ژن ڕۆڵی گرنگی لە ناو ئەم کۆمەڵگەیەدا هەبووە و ئەو ڕۆڵەش لە بواری سەربازیدا هەتاوەکو ئەمڕۆ بەردەوامە. لە ڕاستیدا بە سەدان کەسایەتی ژن هەیە کە ڕۆڵی گرنگیان لە ناو کۆمەڵگەی کوردیدا بینیوە لە بواری جیاوازدا. دیارە چەندین هۆکار هەیە بۆ ئەم دیاردەیە. لەم بەرنامەیەدا ناتوانرێت هەموو ئەو هۆکارانە بخرێنە ڕوو. لە بەرنامەیەکی تایبەت بە دەسەڵاتی ژن لە مێژووی کورددا وردەکاری زیاتر دەخرێتە ڕوو. ئەوەی کە ئەمڕۆ بایەخی پێدرا، بابەتی ژنی جەنگاوەر بوو کە بەشێکە لە تایبەتمەندییەکانی فەرهەنگی دەوڵەمەندی کورد و بەردەوامی مێژوویەکی دێرینە. وەک ئەمڕۆ لەم بەرنامەیەدا بینیمان، یەکەم ژنی جەنگاوەر لە مێژووی مرۆڤایەتیدا، نەواریتوم شاژنێکی گوتی سەر خاکی کوردستان بووە. بەڵام ئەم ڕووداوە دەگمەن و تەنها نییە، بەڵکو لە هەموو قۆناغێکی مێژووی کوردا بەردەوام دەرکەوتۆتەوە. ئەم ڕووداوە هێندە بڵاو بووە لەناو فەرهەنگی کوردیدا، دەشێت بووبێتە سەرچاوەی ئەفسانەی ژنە ئەمەزۆنیەکانی ناو یۆنانیەکان. ئەوەی ئەم ئەگەرە بەهێز دەکات، یۆنانیەکان 1900 ساڵ لەمەوبەریش ئاماژەیان بە ژنە ئەمەزۆنەکان کردووە لە ناو مادەکاندا، باو و باپیرانی کورد. واتە لە ڕابردوو و ئەمڕۆشدا هەر کات ئاماژە بە ژنە ئەمەزۆنەکان کرابێت، ژنی کورد وەک بابەتێکی گرنگ و پەیوەندیدار هاتۆتە کایەوە و ئاماژەی پێکراوە. وەستانی ژنی جەنگاوەری کورد بەرامبەر بە داعش جارێکی تر بووە بیرهێنانەوەی جیهان بوو بە یەکێک لە دەوڵەمەندترین و دێرینترین فەرهەنگ لە جیهاندا کە فەرهەنگی کوردییە. بەرنامەی خۆناسین دەیەوێت لە هەر ئەڵقەیەکدا بەشێک لەو فەرهەنگە دەوڵەمەند و دێرینە بە خۆمان و نەوەکانمان بناسێنێ. ئەوەش بە ئامانجی خۆناسین وەک ئەوەی کە هەبوون و هەین، نەک وەک ئەو ڕوخسارە درۆیینەی کە لە سەدساڵی ڕابردوودا پێمان ناسێنراوە. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.